همو منيالان گرجوگل بهبه هاوری همو منيالان گرجوگل سفر اکاو اگره بوشان و بو شارجکو بو نادی بو سفری و بو گران تندو تو چه بو سفری و بو گران تندو تو گرجوگل گرجو گول براستی من دو بوم ایلک بوم هن به شاخ و دقدقتم هم گرجوگل ببینیم اما چیه روزش اوا بو زنم کس دیار نیه بابا قربانتم اوا سرکه کاغرف شانیه وستم زنم شاکم بینیوا سلام نچیای شانی کاغرف باشیش کن پیده کنی ها کیفت باشش کن خوش حالم اله چیای ای تو چونی؟ اگه و گرجوگل که میوانداری کرا و لچه سوایت چمچمال بله خوزگم بخوی توش رنگم چی توه اگه باشه او لکوه منه تو شو قلعه امانه تو قلای کوه قلعه چمچمال قلای هیا بله قلعه یم خوشه بله اگه که گرف بله اتوانی منیش بی بولا او فرمو بیم سروا فرمو عفو دعوه بدنکم حضرت منم عارف جان فرمو مبروك يلا دي برو قربانكم بابا او گرجوگلش کس نزنه لکویه اوش قلاکه بزنیم نبینم او تا بینیم اله تو چونی علیک سلام بو سلام نکن سلام چی بگم تو سلام کی من لتو زور عزیز بوم ای بوم نتیش تو یه بیستومه لبخش سوان چمچمال میوانداری کراوی والله میوانداری کراوی ای بعدی بوم من نبود ها برا با دعوت نکردی ها ابسلو قلا خود تون حساب که ابسلو قلا خودم ها لقلا كاك عارف وتي سرماي نبي چه ودم با سرماو نبي من سرمام نبي جاوت شي لاقي بسر من ويا شلون ايه ده باشا بوينك عليم بلدي خوشا زار خوش وسم سمالا قول عليك شو مدنا شيا بوخم والك قلعك تمسمال واو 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 عليك عليك قول زاري سر ماما
دابا باخي انا الساده تو هيك لعبه نكردوها هذيك كلاوكت كوا اكلاكم ناس انا تشيلي اتوا عيب ناكل لا منها اي شو مرو دي اوتا بيكسرم دي او بوتو كوت بوتو على قدام جاي اليم بلا دي استابرم بوتشي بريموچو وقتی ثوانیه منیش بیمیتر باخچه ساوان عادي بقى بيدي شيلك مو شو باخچه ساوان من شو چوی؟ ايه بيك ودوباره آره ده باشه دي ام جاره تو شوري لقل ما باشه باش بروی الرين بروی گولانی کد بلا جارن بيلم باخم واملا قواك وي شمسه ما جعل سيركسي شمسه مرحر علي قول زعري ام كاتو باش ما مصح ام كاتت باش بخير بن بسر تشاو كاكتن خطنا بيم ناس انا ما مصح قادري علي مردان بري وبري باختي سواني چمچمال باخچه كمان لبينج قاعة بريتية 250 منال جواني تايا چمچمال شارع كمان شارع جوانا لسر رقاي كركوك سليماني دكوية عند امش للايني تري بخيراتني اصطافي كورساتكين لقل توشك زور محبوبي لشارك براستي من زور خوشتيان قركة وتمنى أكين دائما سرداني ما بكن وبيما خوشة يعني براستي زور بخير بين بسر تشاوان زور سباس بو إيوش بخير بين بسر تشاوان اتر چمچمالش نازم زور باشا مو باش بيري خصمو باحثي چمچمالش ما موبكا چمچمال قضايا كنا لما كويت نيوان سليماني وكركوك محافظي عايد محافظي كركوكا شارك زور خوش وخلق كيشي زور ريكوبيكن وتمناش كان جاربين سرداني ما ممكن لباخشه كمان وچمچمال هيك باخشي تيايا باخشي ساواني چمچمالا ورزو سباس لجاتي من على كانوا كادر روزكا بو ايوي بريز كاتو باش خيبني قوبني تشاو رشي ناس عمرنا شي ناس زور شوان باشي ناو تشيا داز زور باشا أذا من ناو تشيتو ها يجيقول زعفريم سيري قول كيف باشا
باشە تۆ گۆرانی ئەزانی داستان بەڵێ گۆرانی خۆش ئێ دەدەی ڵی بەخچەی مناڵم وەکو تۆ. بۆ نییە دەکاتە ماڵە پەروەردەی ئەمچی منە گەشاوەی زەرداخەنە دێچن داچن فریشتا چۆ لەگەی ئەم باشتا لەم کەروێشتی بچووکن خەنجی لەو ئێسکسوکن ئاڵا گوڵا ئاڵانە ئەم بەخچەی مناڵانە بۆ نەورۆز دووباری خاریکن لەگەڵ یاری بۆ نەورۆز دووباری خاریکن لەگەڵ یاری ئەخلە جا وەکو تۆ وەکو تۆ ئەڵێ کەروێشکی زۆر جوانی تۆ باشە تۆ من نەخۆشەیە بڵێ منیش تۆم زۆر خۆشەوێ ئەوی بە هاوڕێم بەڵێ یاریش مەگەڵاکەی بەڵێ هێتە زۆر باشە ئەی نوکتە ئازانی بەڵێ ئەی نوکتێکی خۆششم بۆ بکە دای ئینۆکردن خاوێنە دڵ زووبی قرتێنە چونکە پیساوی لە من خۆی مەداوە وەک دوژمن چاوەڕێی دەرفەتێکە لەدەم تەوا خۆی تێکە گورجی بچێتە ناو لە شت سیز بکە ڕەنگی کەشت باشە ئەو بۆ پێناکەنی تۆ دەپیاکەنا باشە تۆ خەڵکی چەند سماڵی بڵێ ئەی چەند سماڵ خۆشە زۆر خۆشیان کەم زۆر خۆشە دە باشە ئێستا بڕۆ من بەڵێ بۆ بڕۆمەی من هاوڕێ تۆ نیم بڵێ ئەو بۆیم باخە ئەو بۆیم باخەی منە ئەوەی منە ئەوەی منە بمەرەوە دەی بمەرەوە زۆر جوانە و قاتە لە تۆ منیش بەتەمام قاتێکی وا کڕم بەڵێ بۆ سەری ساڵە بەر یەکەم و ئەچم بۆ لای مناڵان بەڵێ باشە سپاس بەحەفیز چۆنت باشی ناو چییە تۆ بازی ئەی تۆ ناو چییە بۆما زۆر باشە ئەوە جبسە حەسان لێتی زۆر خۆشە کەوتم سێ دەست پێگەن باشە یەک سێ یەڵە دەی دەست پێ بکە دەست پێ بکە دەی دەی بیخۆ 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 دەی خێراکە خێراکە دەی تۆ خێرابی خۆ خێرابی خۆ دەی دەی زۆر زۆر يلا يلا عفريم حبيب خو حموي طب عفريم زور زور باشا زور باشا عفريم تو بويت تو زور عزي ازاني هادي تو دي باشا طب ليش عمليان باشي منيش تانيش تو توا دي قيناكا زۆر سپاس بۆ ئێوە لە چی باخچەی ساوایانێکی بەختی چەمچەماڵی ساوای باخچەی ساوایانی چەمچەماڵ لانە بەڵێ تۆ من داوەتەکەی بۆ ماڵەوە بەڵێ چیم بۆ ئەەکەی هەستت چی هەستت هەشتێ چی لێنی باشە سەرێ بم و پاکێکم ئەیکەم ناو قاپەوە بۆ تهێنم سنگەکەی بۆی یان قاچەکەی گستی هەمووی زۆر باشە لانە ماچێک میتە عادی دی تۆش ماچ بکە کە خۆشە دەگۆرانێکشم بۆ بڵێ لانە دەی دەی ڕاستێ پەرمەکە پەرمەکە نا دەدەی وەرە پەلەتە ئەی فەلامە دەی گۆرانی بۆ بڵێ گۆرانی ڕاستێ ڕاستێ یا بکەنە دەی دەی گۆرانی ناڵێکی چالاکن ئەسک سووک و دەڵپاکەن وای. لا ماڵاوە قەڵەن
لە مەکتابی ساچەوەم هاوڕێکانم خۆشەوێ منیش. ئەوانیش منیانێ مامۆستا فێری کردن هەستم بنووسم کوردم نووسیم کورد و کوردستان پۆل بوو باچە فڵاوێزان ئێستاش هاوڕێیچکەمانە ناسین ئەم کاتە و باش خەوتاتت باش ناو چییە؟ مەروان مەروان زۆر خۆشە ناوەکە و مەروان لە چ باخچەی ساوایانێکی؟ باچەی ساوەیانی تەشەمە چەمچەما ئەو بۆ پێناکەنی بە قوربان ئێدە پێ بکەنا کە خواشە پێکەنی نەکەی باشە مەروان تو هاوڕێوەیە؟ ها چەند؟ سێ ئادی ناوەکانیم بڵێ؟ ئەمیر ئێ یەر ئاورێمەیە یەکدانا؟ ها. ئەی من تۆ ناوت دوو جۆرە ئێ دەمەش هاوڕێی تۆم باش یعنی ئێستا دوو هاوڕێیە وانە؟ ها ئێ زۆر باشە باشە تۆ نوکتە ئازانی؟ ها ئادی نوکتەیەکم بۆ بکە؟ دێ نوکتەیەکم بۆ بکە دەمن بۆ دەکەم باشە؟ باش ڕۆژێ لە ڕۆژانە بێ کوڕێکە بێ زۆر جوانە بێ ناوی مەروانە بێ لە باخچەی ساوایانە بێ بۆ خۆی دانیشێ خۆش نەبوو نوکتەیە؟ ها ئێدە پێ بکەنە ئەی مەتەڵ زانی؟ ها دە مەتەڵێکی خۆشم بۆ بکە دێ مەتەڵ جارێ ئێ بەرتەتە وتی هەشم جیاتان بۆ دێنم ئێ تاپی لەمان دوورمەتەنەوە دوایی؟ ئادوایی وتی دای ئەمە گیانی سپێڕوە گیانوەی سپێ تا دوای تێتۆ دێ گیان داشمان سوورە دوایێڕە گیاوای بە قورە سوورەیە لێ دوای تێتەوە دێ گیان داشمان زەردە وێڕۆ وەی زەردە ئەتا ئەنجا دوای تێتەوە دێ داشمان گیانی پەمەیە وەی ئەروەوەی پەمەیەتە ئای بە قوربانێ بم بەخوا خۆش بوو یانی زۆرەتە وەرسم بە پێندەنجی و ئاسانی دەم و چاو دەستە شۆم تۆمە دۆرم نانە تۆم جانتا درمە دەستم هەڕۆم بۆ جێیمە دەستم بۆ توپارتانە وۆشە لەوێ زانت پێرە بم زۆر باشە زۆر سپاس مناڵە خۆشەویستەکان فەرموون ئێوە و گۆرانی بووکە شوشە باخچەی ساوایانی چەمچەما مامەستا فەرموون لێ وەسخاکە دەی بووکە شوشەکەم جوانە زۆر بەناز و خەپانە بووکە شوشەکەم جوانە زۆر بەناز و خەپانە چاویشین قژی زەردە دڵی پاک و بێگەردە چاویشین قژی زەردە دڵی پاک و بێگەردە ڕەنگی وەک ئەرخەوانە دەلالە و چاوی جوانە ڕەنگی وەک ئەرخەوانە دەلالە و چاوی جوانە بۆیە زۆرم خۆشەوێ هاوڕێمە هەموو شەوێ بۆیە زۆرم خۆشەوێ هاوڕێمە هەموو شەوێ بەڕۆژ لەگەڵ بووکەکەم ماڵە بەجێنە ئەکەم بەڕۆژ لەگەڵ بووکەکەم ماڵە
بووکە شووشەکەم چەند جوانە دۆت بە ناز و خەپان چۆنی باشی تۆزن ئەو بێژ گۆرانێک تاوت بوو کە شووشەکەم بوو کە شووشەکەم جوانە زۆر بە ناز و خەپانە چاوی شینە و پرچی زەرد ئەو گۆرانە بەسەر توێ بوو؟ دیارە ئەڵی بوو کە شووشەی چاو شینە پرچی زەردە خڕ و خەپانیشی زۆر جوانی تۆ ناو چییە؟ مەرسیە مەرزیە زۆر باشە باشە گۆرانی بێژێکەیە مەرزیە هاتێ گۆرانیەکەی زانە من بۆ بڵێم شەش پەپوولەکەی حەو پەپوولەکەی هەش پەپوولەکەی نۆ پەپوولەکەی دەندەلەم دەمدەم دەندەلەن لەنلەنگ لەن لەلەن خۆشنەوە گۆرانیە تۆی زانی؟ عادی بۆم بڵێ؟ شەش پەپوولەکەی گۆشی باغەکەم هەر دێمەوە ئاخوو داغەکەم زۆر باشە باشە تو لە باخچەی ساوایانی؟ بەڵێ نوکتە زانی؟ عادی نوکتەیشی خۆشم بۆ بکە بەختەی چەند چەماڵ لەسەر ڕێگایە مناڵی جوان و خاوێن تایە بەرین مناڵان بۆ بەختەکەمان بە تێشوەرگرین لە دیمەنی جوان وەرین مناڵان بۆ بەختەکەمان بە تێشوەرگرین لە دیمەنی جوان زۆر باشە مەرزیە تۆ منە خۆشەوێ؟ بەڵێ منیش تۆم زۆر خۆشەوێ ئادی بێنە ماچەکەم بەرێ کە جوانی ئەو بۆ ماچم ناکەی تۆ زۆر باشە تۆ پێکمەیتە؟ مەلێ ئەوی منە تۆ بردووتە نەمزانی ئەوی تۆپی تۆیە بۆ من باشە داها بۆ خۆ یاریەکەی مەرجە زۆر باشە سپاس بۆ تۆ خۆش بێ ناڵە خۆشەویستەکان بەنیازی دیدار خواتان لەگەڵ ئێستاش ئاشناتانەکەم بە هاوڕێکی خۆم ناوی دێرینە دەنگێکی خۆشە بە گۆرانێکی پێڵم باشە گوێ لێ بگرن دەی چۆنی دێرین باشی هاتوون گۆرانێکی خۆشم بۆ بڵێ باشە دەی با بچینە سەرەوەی با بڕۆین وەیسی خۆمانە واو پرسیاری لێ بکەین یاڵا دەی ئەی هاوارێ خەتای ئیمنە خەتای منە گەر خەتای من بوو دمکاشێت دڵم نا گەر خەتای تۆش بوو ئەی هاوارێ خێرێ نایاتە دوعای وا مەکە ئەرە بەبانانەوە گیانە بەبانانەوە ئەرە بەگریانەوە وێ بەپارانەوە ئەرە شەمامە خەڵخاڵ شەمام شلیکی نردومە بۆ ماڵ زەردە و فێنێکی ئێمە گیانێکین لا دووری دەستادا هەڵبژاردەی کوردی شاعری و ئاوا لایەن دەستادا دنیا ناتوانێت لێکمان کاتاوە ناگار خوا بۆ خۆی بێمان باتاوە ئەی بەردا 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 دا بڕۆ بەڕۆکەم بەردا هەنجارم وتۆم ناوێ ئیتر بەسێ و پێی ناوێ بەردا دا بڕۆ بەڕۆکەم عاجز مەبە لێم سپاس زۆر سپاس بە تۆش ئەم کاتە و باش ژیانی باش ناو چییە؟ شێروان شێروان ئەزای من ناوم چییە؟ بەڵێ ناوم چییە؟ گرجوگۆڵ زۆر باشە باشە شیروان بۆ چی هاتوو بێرە؟ وەڵا هاتووم بۆ شانۆگەری حەز لێتی؟ بەڵێ تۆ بەشداری تیە؟ نەوەڵا دە باشە نوکتە ئەزانی؟ بەڵێ نوکتەیەکی خۆشم بۆ بکە باشە؟ دەی دایکە دەی زوو ئەبێت نابێ بە کچێک و ژن و پێوێکە بێ ئەنجا کچەکە لە مەکتەبە بێ
أنزا أسيبو مكتب درنگ بين زمان وساكي الله بوسي ودرنگ هاتي تا الله ولا دايكو بوكم شرن كدايكم يك شقي كي دال بوكم كده ناقور ساكم نجلو جوابك وسك ساي دريكم زور خواش بو زور سواس بو زنيان اوت توني زنيان تاكي ماشي وزي استلا شوي من تمتمال ديارني نوبين مزاني تو ديارين بيرتم أكرتان شوا ده باشا من زورم بينا كردي زريان وبوات تم جيكا برسا وهذا انا حزكي بفري ها حزكي دوبالها بواوك حزك دوبالها بواوك كريشك بالله كريشك بالينيا تيكو زريان بالله باشا تو من خوشي ها بالله ده باشا من تو زو خوشي زريان بالله نكتة ثاني ناخير اي قراني بالله ده قراني كم بابلا دي بفر ويتم بفر باریوا خو دنیای دا پۆشیوە سێرکەن چەند بەفر باریوە خۆ دنیای دا پۆشیوە بیرکەی ناوادەی چی بکەین باشەکەم یاری بکەین ئابیرم هاتەوە هیچ کەس بڕواتەوە جلی گەرم لەبەرکەن پاشا وەرنە ئەو جێیە هاتن بەفری لێیە خۆی ئەەکەینەوە خڕخڕ ئەکەن بە شێرێکی زل یاریەکی دێرینە بەزمی شێرە بەفرینە زۆر سپاس ئەو شەرەفنەی لە منەتە ها بەڵێ باش سپاس شانیە چۆنی چاکی ناو چییە ڕاستگۆ ڕاستگۆ بیستوم ئاڵێن تۆ دەنگە خۆشە بەڵێ ئەزانی ئاوازیش دانەی بەڵێ من هۆنراوێکم مێ ئاوازم بۆ دانەی بەڵێ ئەزانی هۆنراوەکەم چییە ڕاستگۆم وەکو مناڵان جوان و خنجیلە و نەرمونیان ئادی هۆنراوم بۆ دانە دێ دی ئاوازێکم بۆ دانێ ئاوازەک دێ ددی ئاوازێکم بۆ دانێ ددی دی ئاوازێکم بۆ دانێ رازقكم مكو من هلا جوانو نرمونوني يعني رازقكم مكو من هلا دي نازقو لو موجي يعني بعد بو باوانم ورا بيبي ليدو چاوانم بيبي ليدو چاوانم بشرم كچولا يلا بشرم كچولا چوپي روحي روانم چوپي روحي روانم عرقي وكشيلا بين السين ومميلا عرقي وكشيلا بين السين ومميلا بنعز النرميلا بنعز النرميلا هر وقت عز تميلا هر وقت عز تميلا في قرموتو में खान मागरे लखो में في قرموتو में खान मागरे लखो में قرب رواني لمن قرب رواني لمن مقعد عنبر بومي مقعد عنبر بومي بو باوانم بو باوانم بيبي ليدو چاوانم بيبي ليدو چاوانم بشرم كچولا اي بلري زانك جان بلري زانك يار بتمني كشتو يار بالنجو لارك يار بالنجو لارك تيا خوش بو زور توجي قول سفيكي خوش نبو زور خوش بو زور عليم من زورم برسيا برسيتا والله خور راسك منيش برسيمة كواكب بروين ما بروين فحافظي كاين فيس ده برنامجك اخوات اللقاء يا داي
هەموو مناڵان گورجوگڵ گورجوگڵ سەفەر ئەکاو ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکەو بۆ لادێ بۆ سەفەری و بۆ گەڕان تونند و تۆڵە تونند و تۆڵ کێ بۆ سەفەری و بۆ گەڕان تونند و تۆڵە تونند و تۆڵ گورجوگڵ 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 گورجوگڵ